داواکارین لە هاوڵاتیان بە شێوەیەکی زۆر چڕ و پڕ ڕێنمایەکان جێبەجێکەن، هەستی بەرپرسیارێتیان هەبێ. ئێمە ئێستا کێ لە ناخ و ئازاری ئەو ئازیزانە تێدەگەین لە خزم و کەسوکاری ئەو ئازیزانەی کە ئێستا کێ بەم ڤایرۆسە لە چ حاڵەتێکی زۆر نا ئارام و لە چ حاڵەتێکی نادەروونیا دەژین. لەوەچی هەر ئەم خەڵکانەی ئێستا کێ کە ئێمە ئێستا لێرە بە خاکیان دەسپێرین بەداخەوە کە بە مەراسیم بە خاکیان دەسپێرین ئێستا قسە لەگەڵ جەنابتانە دەکەین سیا لە نیو سەعات لەمەو پێش سیانمان بە خاک سپاردووە و و ئێستا کێ ئیسعافەکان و کە بە ئەمبولاسی تایبەت لە طب عدلی و دەیانگۆزینەوە بۆ سەر قەبران ئێستا کێ ناردوومانە چوار دانەی تریش بێ بۆیە بەڕاستی جێی متەئسیرە، جێی کاریگەرییە، جێی ناڕەحەتییە، بۆیە تا هاوڵاتیان پابەندی ڕێنمایەکان بن، ڕێنمایەکان جێبەجێکەن بۆ ئەوەی بتوانین زاڵ بین بەسەر بوونی ئەم ڤایرۆسەدا. ئێمە لە ناو لە سنووری بەڕێوەبەرایەتی لە سنووری بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی بەداخەوە ڕێژەی مردووان زۆر لە هەڵکشاندایە، بە شێوەیەکی بەرچاو زیادی کردووە، هەم ڕێژەی ئەو کەسانەی کە هەڵگری ڤایرۆسەکەن و ئەو کەسانەیشی کە نیشانەکانیان هەیە هەر لە هەڵکشاندایە. ڤایرۆسی کۆرۆنا لە حاڵەتی ئەوە دەرچووە بەڕاستی خەڵکی ئینکاری حاڵەتەکە بکات یان گومانی لەسەر دروست بێ. من هەر بە بەڵگەی حاشا هەڵنەگر لەلامە کە کۆمەڵە خەڵکانێکی زۆر هەفتەی پێشوو یەعنی گاڵتەیان بە بوونی حاڵەتە دەکرد بەڵام ئەمشەو و دوێنێ شەو تەکلیفی دنیایان کردوە بۆی نەخۆشەکەیان بۆ داگیرکەین بۆ داخل کەین بۆیە ئێمە دەمێکە لە هاوڵاتیانی شارە خۆشەویستەکەمان و لە هەرێمی کوردستانیش دەپاڕینەوە توانای تەندروستی کەرتی تەندروستی لە حاڵەتێکی دیاریکراودایە مەحدودە با ڕێژەکە نەگاتە ئەو ڕێژەی کە نەتوانین خزمەتیان بکەین.